دایە سەعدیە بە دیاریکراوی تەمەنی 76 ساڵە، لە کاری دەستڕەنگینی بەردەوامە. ئەو خۆی دەڵێ دەستی لەگەڵ گوڵ و ناخی لەگەڵ ڕەنگەکاندا تێکەڵ کردووە. لەگەڵ ئەوەی تەمەنی هەیە، بەڵام دەزوو و قولاپەکەی دەستی ئێستەش هەر ئیش دەکەن. لە مناڵی و هەتا ئیستا دەستم کردوە بە شت وەختێ ئاسن و شت نەبووە من گوێرەوەم چنیوە بە پەلی مریشک گوێرەوەی پیاوانە بە پەلی مریشک پەلەکەم پەلەکەم لێ کردووەتەوە و بۆ بە ساقەکە گوێرەوەم پێ چنیوە دوای ئەوە کردومە تەشی ڕستن بە مناڵ بووگم ئەو وەختێ کردومە تەشی ڕستن دوای ئەوە کردومە گرۆڵە بادان دوای ئەوە کردومە ئەمانێ دوای بەرە بەرە بەرێ ئەفێری هەموو شتێک بووگم هە ئەمانێت هە ئەمانێ ماڵمان لە ئێران بوو ماڵمان لە ئێران بوو جووتێکم چنی بوو بۆ مناڵێکم جووتێکم چنی بۆ مناڵێکم مناڵەکەم وا یاری ئەکرد زڕەزڕیان پێوە بوو زانگوڵای ژنێک ها وتی ئەوانە نافرۆشی بە فارسی وتی وتم نا وتی بیان فرۆشێ با من بیان سێنم وتم دا خۆ حەز ناکەم بیان فرۆشم وتی نا دینارێک دەدەمە دیناری وەختە بە 50 تمەنی بوو. دایە سەعدیە ئەو بەرهەمانەی کە دروستیان دەکات، هەندێکیان دەکاتە دیاری مەراسیمە جیاوازەکانی ناو کوردەواری و هەر لە هاوسەرگیری و دروستکردنی ماڵێکی نوێ و چەندین بابەتی دیکە دەیانبەخشێت، هەندێکی دیکەشیان دەفرۆشێت. ئەو دەڵێ، ئەوەی پارەشی پێ نەبێت و حەزی لە بەرهەمەکە بێت، بێ دوودڵی پێی دەبەخشێت. دەیدەم بە خەڵک و بە هەرکەس بێتە ماڵما بەشیە دەم و هەرکەس حەزی لێکا پارەی نەبێ بیسێنێ هەر ئەیدەمەو ئەڵێم قێ ناکا لە ڕێ خوا ئەیدەم لە ڕێ خوا بەشیە دەم بە خالی ناینێرمەوە ترەمە بووکە و ترە و جلانە خۆم بە دەست دووریومە ئەیان فۆتێنم بەشی خەڵگە دەم ئەیان فرۆشم بەشی خەڵگە دەم ماسەلا ئەبەم بارکانە بۆ خەڵکی ئەنێرم بۆ خارج ئەنێرم بۆ خەڵک شتم وا لە خارجە لە هەموو وڵاتەکان ئاشتم هەیە خەڵک سندویەتی بۆ کەس و کاری نردویەتی و خەڵک بەرنمەی بووە نردویەتی بەرنمەکەی نردووە وەکی ئەمە دەمێکە من ئەم ئیشانەکەم. ئەو ئێستاش لەگەڵ ئێکسسواراتە سوننەتییەکاندا دەژی. ماڵەکەی بە کەرەستەکانییەوە هەر لە وێنەی ماڵێکی قەدیمی و سوننەتی دەچێت. ئەو بابەتانەش کە دروستیان دەکات هەر بەو یادەوەن. ئیتر ئەمە ئەمان دووری بۆ بێشکەی مناڵ ئەماندا بە ملی مناڵە لێفڵێ ئەمان وت لێفڵێ لێفێ بەم پەڕوانێ هەموو کەسی جاو سەلیقەیە نەبوو یعنی ئەگە کۆنەج بوایە هەر ئەمان دووری خاسمانە کرد دەسرازە و ئەوانە و ئەم قۆچکانێت ئەمە دەسووری ئەو سایە ئەم کڵاوانێ بە مان وت قوچکە ئیستا کردیان شلە کڵاو کردیان کڵاوە قوجێ ئیستا ئەو دەسوورە نەماوە ئەو هاجلە بدووری ئیستا من ئەم قەیمیانە ئەەکەم ئەمە بە دەزیان دوورم بە خۆچمەیان بڕم ئەم جلانە جلی خۆم نەتوانم ببڕم جلیانی حەچی ئیشێک بێ مەحتەل نابم بۆی. سەعدیە حەبیبەڵڵا خەڵکی گوندی بەڵخەیە لە ناوچەی هەورامان. ئەو دەڵێ بەرهەمەکانی لە عێراقەوە تاوەکو ئەوروپا لەلایەن خەڵکەوە و لەسەر خواستی خۆیان بۆیانی دروست کردوون و بردوویانە. ئێستا جگە لە کارە دەستڕەنگینییەکەی، کارەکانی ماڵەوەشی پەراوێز نەخستووە، دەڵێت هەموو ڕۆژێکی نوێ شتێکی نوێ فێردەبم. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.